بەشی دووەمی بەرنامەکەمانە بابەتێکی زۆر تایبەت و گرنگەیە، کۆمەڵێک زانیاری ورد کە ناوەڕۆکەکەی لەم کتێبە وەرگیراوە کە وەک دکتۆرەکان بفرۆشە. ئامانجەکەش لێرەیە ئەوەیە چۆن فرۆشمان زیاد بکەین بەڵام نرخەکانیشمان هەرزان نەکەین، هەرزان بکەین، هەرزان بکەین. بە میوانداری زۆر بەڕێز نووسەر مامۆستا گەشتیار غەریب و هەروەها ڕاوێژکاری بواری بازاڕگەری یاخود بە بازاڕکردن لێرە لەگەڵمانە. زۆر زۆر بەخێر بێی. زۆر زۆر خۆشحاڵم مامۆستا گەشتیار، بەخێر بێن. زۆر زۆر خۆشحاڵم. ئەمەیە لە پێناسی کتێبەکەتەوە یەکسەر بچینە ناو بابەتەکەوە. ئاخیر بەرهەمت پێم وابێ ئەمە هەشتەمین. ئەمە کۆتا بەرهەمە و یەکەم کتێبی نووسراومانە. ئیشەڵا کۆتا نابێ، ئاخرین یان ئەتوانین وا باسی بکەین. بەڵێ بە دڵنیایی، چونکە ئینشاڵڵا ئەم ساڵ تا کۆتایی ساڵ سێ کتێبی تر چاپ ئەکەین بە ویستی خوای گەورە، بەمەوە بێ بە چوارەم کتێبمان. ئەم کتێبە ناوەکەی وەک دکتۆرەکان بفرۆشە. پرسیارێکی سەرەکی ئایا دکتۆر فرۆشیارە؟ خودی یاریەکە بەمە دەست پێکات، دکتۆر فرۆشیارە یان فرۆشیار نییە؟ وەڵامەکەشی ئەوەیە بەڵێ دکتۆر فرۆشیارە، بەڵام کاتێ ئەچین بۆ لای ئێمە هەست ناکەین دکتۆر فرۆشیارە، بەڵکو هەست دەکەین دکتۆر چارەسازێکە، چارەسەری کێشەکەمانەکە. ئەمەش ئەبێتە هۆکاری ئەوەی کە هەر بیرمان نەبێت ئێمە پارەیەکمان داوە. دکتۆرەکان لەگەڵ ئەوەی ئەفرۆشن داهاتیان باشە سوپاس بۆ خوا، خانوویەکە خانوویان هەیە، سەیارەکانیان جوانە، هەڵبەت کۆمەڵێک شتی ئاوها، بەڵام یەک شتی زۆر مهمتریش هەیە خەڵکیش ڕێزیان ئەگرن. ئەم کتێبە لەسەر ئەوە هاتووە ئایا فرۆشیارێک ئەتوانێ وەکو دکتۆرێک ببێ بە خاوەنی داهاتی باش و لە شوێنی ئەوی سەیارەکەی لای فیتەر بێت سەیارەیەکی هەبێ بە دڵی خۆی و لەم لایشەوە ڕێزی کۆمەڵایەتی هەبێ و کاتێ خەڵک سەردانی ئەکات لێی نەترسێت بە قۆڵبڕی نەزانێت؟ وەڵامەکەشی بەڵێ. ئیتر ئەو بەڵێ لەم کتێبە هەمووی باس کراوە کە چۆن ئەوە ڕووەدات. کاتە کتێبەکە بە گشتی باس لە بابەتی فرۆشتنەکە. بەڵێ. بەڵێ. فرۆشتن چییە؟ فرۆشتن لەم کتێبە کراوە بە پێنج قۆناغەوە. ئێمە ئەڵێن دکتۆرەکان چوار قۆناغی فرۆشیان هەیە، بەڵام فرۆشیارەکان قۆناغی پێنجەمیشیان هەیە. قۆناغی فرۆشی دکتۆرەکان، پێش بینینی دکتۆر، ئەمە قۆناغێکە کە دکتۆر متمانە سازی تیا ئەکات. کۆمەڵێکی زۆر متمانە سازیمان هەیە، بۆ نموونە لەو پیتەی کە با بڵێین پیتی دالەکە کە ئەنووسێ لە بەردەم خۆیا بەقەی باڵای زەلامێک ئەبێ لە عیادەکە هەڵیەواسێ تا سەر قادرمەکان کە هەمووی ناوی خۆی تیا ئەنووسێ تا سکرتێرەکە ئەیگرێت هەتا بڕوانامەکە هەتا زۆر شتی تر جلە دکتۆریەکانی کە بەریەکە. قۆناغی دووەم کاتی بینینی دکتۆرەکەیە، کاتێ ئەچیتە ژوورەوە دکتۆرەکە سەر بەرز ناکات و ئەی بەخێر بێی یاخوا هەر بڵێی سەرم ئێشە بڵێ بەخێر بێ وەڵا ئەمڕۆ حەبێکمان بۆ هاتووە تازەیە داشکاندنیشی لەسەرە، دکتۆر وا ناڵێت بەڵکو کاتێ ئەچیتە ژوورەوە پرسیارێ لێ ئەکا. قۆناغی دووەمە. قۆناغی سێیەم هەنێ جار بەهۆی پرسیارەکەشەوە ئەزانێ ڕێک چ دەرمانێکت بداتێ بەس پێت ناڵێ فڵان دەرمان بخۆ ئەڵێ بڕۆ بۆ تاقیگە. کەوابێ قۆناغی سێیەم ئەوەیە متمانەسازی جارێکی تر بەقوەت ئەکاتەوە تێئەگا لەوەی کە تێگەشتووە لە کێشەکەت. یەعنی یەکەم جار تێگا تۆ چ نەخۆشیەک هەیە بەس بە هۆی تاقیگەکەوە ڕوونتری ئەکاتەوە کە دڵنیا ببێتەوە لەوەی کێشەکەت بە دەقیقی چیە. قۆناغی چوارەم بینینەوەی دکتۆرەکەی وەڵێ ئەم عیلاجە بخۆ ئەڵێ لەم 2000 عیلاجەی لەم وڵاتەیە لەم 2000 دەرمانە ئەم یەک دانە بەکار بێنە ئینشاڵڵا چارەسەر ئەبی. لای فرۆشیارەکان چی؟ لای فرۆشیارەکان هەر چوار قۆناغەکەمان هەیە بەس قۆناغی پێنجەمیشمان هەیە کە کاتێک پێڵی ئە ئەمە بکڕە بۆ تۆ باشە ئەوجا قۆناغی وەڵامدانەوەی بیانوەکانی کڕیار دەست پێکە. کە ئەڵێ گرانە لە شوێنێکی تر هەرزانتر بوو لە پەرجێ بینیم هەرزانترە با بچم سەری دوکانێ بەم و بێمەوە بزانم چۆنە بێ ئەرێ باشە بە کەڵک یە عەسڵا عادیە و کاڵای ئەو وڵاتەی تۆ هەتە هەر هەمووی خراپە چەندین بیانووی هاوشێوە. کەوابێ فرۆش خۆی بۆ خۆی ئەم پڕۆسە پێنج قۆناغیەیە بەڵام ئەگەر هەمووی لە یەک وشەیا سادە بکەینەوە بریتیە لە متمانەسازی. کڕیارەکەم پێی وابێ من باشترین کەسم بۆی کاڵاکەی خۆیم لێ بکڕێ، بە تایبەت لە قەیرانی ئەمڕۆ. من ئەمشەو webinar ێکم هەیە فرۆش لە قەیرانە، ڕێک بە وردی باسی ئەو بابەتەی تیا ئەکەم. بەڵام کاتێک قەیرانەکان بەرز ئەبنەوە، کڕیارەکانیش ئەترسن، ناوێرن لە هەموو شوێنە کاڵاکانی خۆیان بکڕن. بۆیە سەردەمی فرۆشیارە باشەکان دەست پێکا، ئەوانەی کە پڕۆسەی فرۆش شارەزان ئەتوان لە قەیرانەکانا باشتر بفرۆشن، چونکە لە متمانەسازی شارەزاترن. جا مامۆستا خۆی بەشی پزیشکی لە کوردستان خواستی زۆر لەسەر هەستەکەم کتێبەکەی تەواکان زۆر خواستی لەسەر. وەڵاهی جا ئەویان شتێکی باشە ئەگەر تەنانەت خواستەکەش نەباتە سەر پزیشکی من هیوادارم خواستەکە باتە سەر فرۆشیاری خودی فرۆش خواستی زۆر بچێتە سەر بوارێکی فراوانتریشە. بە دڵنیایی من باسی ئەوەم کردووە ئەڵێم دکتۆرەکان بۆی بن بە دکتۆر تەمەنێکی زۆر سەرفەکەن بۆ یەک بڕوانامە دوای بڕوانامەکەش ئەبێ وایان لێبێ سەریان سپی بێ ئەمجا ئەگەنە ئەو شتەی کە دامان ناوە ئەڵێن داهاتێکی باشیان هەیە ئەبێت تەمەنێکی زۆر سەرف بکەن بۆ فرۆشیار وا نییە 5 بۆ 7 ساڵ سەرف بکە لە فێربوونی دوو شتە یەک ئەو بەرهەمەی فرۆشێ دوو فرۆشتن خودی خۆی ئەم دوو شتە فێر ببێت ڕاستەوخۆ ئەتوانێت فرۆشی خۆی بەرز کاتەوە زۆر خێراتر لە دکتۆرەکە و هەر کاتێک فرۆشیارێ لە شتێکا پسپۆڕ بوو خەڵک ڕێزی ئەگرن وەکو دکتۆرەکە چۆن دکتۆرەکە ڕێزی گیرێ لەبەروی لە گورچیلەیا شارەزایە کەسێکیش زۆر ڕێزی گیرێ لەبەروی لە کارەبا شارەزایە. لەبەرئەوەی لەناو کۆمپیوتەرا لە پارچەیەکی بچووک شارەزایە، کاتێک ئەتوانێت بیسەلمێنێ کە تەواو تەواو پسپۆڕە، خەڵک زۆر زۆر ڕێزی ئەگرن، دەستی بە سنگەوە بۆ ئەگرن، لە مەجلیسەکاناش پێشی شێخەن، ئەگەرچی بڕوانامەشی نەبێت. زۆر باشە. ئەم کتێبەی بەڕێزت، ئەم پەرتووکەی بەڕێزت. بەڵێ. بۆ کێ زۆر پێویستە دەستی یەک زوو فریای کەون بیخوێننەوە لە کۆتای هەموو کتێبێک ڕەنگە بۆ هەموو کەس هەر باشە بەڵام بۆ کەسانێک هەیە ڕەنگە هەر پێویستی بێ ئەبێ لێی بزان و شارەزا بن. پرسیارێکی جوانە ڕای خۆم وایە ئەم کتێبە من تەنها بۆ فرۆشیارەکانم نووسیوە بۆ کەسانێک پێویستە کە ڕۆژانە لە بواری فرۆشان ئیتر هەر پارچەیەکی فرۆش بگریت ئەم کتێبە توان سوودی لێ وەربگرن بەڵام کەسێک بۆ وێنە تەلەبەی زانکۆیە و لە بەشێکی زانکۆیا ئەخوێنێت پێویستی بەم کتێبە نییە. کاتێک کە بەشەکەی هیچ پەیوەندی بە بازرگانیەوە نیە، بەڵام هەر کەسێک لە چوارچێوەی ئیش و کاری بازرگانیا بێت توانێت سوودی زۆر لێ وەربگرێت، ئەگەر خۆشی فرۆشیار نەبێت خاوەن بزنسەکە بێت و فرۆشیاری هەبێت لە خوارەوە، چونکە هەر بزنسێکت هەبوو ئەگەر فرۆشی نەبوو لە کۆتاییا ئەبێ کۆی کەیتەوە بڕۆیت و لەم کتێبە دیارە کتێبێکی ئاوها مەجال نییە هەموو فرۆشی تیا ڕوون کەیتەوە هەمووی بڕۆی، بەڵام قۆناغەکانی تیا باس کراوە کە چۆن فرۆش لە سفر بۆ سەی فرۆش قۆناغەکان پیای ڕۆشتووە. باشە ئەمە باس لە لەو کەسانەن کە فڕۆشیارن ئەی کڕیارەکان ئێمە کڕیاری جیاوازمان هەیە ئایا تۆ هیچ ئاماژەیەکت بەوە یاوە کە فڕۆشیار چۆن کڕیارەکانی بناسێتەوە؟ فرۆشیار چۆن کڕیار بناسێتەوە؟ یان چۆن ئاماژەمان بەوە داوە کاتێک کە کڕیار دێ بۆ لامان لەوێشا سێ قۆناغمان هەیە بۆی متمانەسازی کەن پێش هاتنی کڕیار کاتێک کڕیارەکەمان دێت و یەکە بینین دوای تۆزێک لە هاتنی کڕیار، هەر یەکێک لەمانە ناوێکی خۆی هەیە. پێش هاتنی کڕیار متمانەسازی ئەکەین، کاتێک کڕیارەکە هات و یەکسەر بینیمان قۆناغی کرانەوە دەست پێ ئەکا، دوای ماوەیەک قۆناغی ئەوەی کە بیسەلمێنین ئێمە پسپۆڕین دەست پێ ئەکا. بەڵێ لەو ڕووە ئاماژەمان پێ داوە، بەڵام بۆ خودی کڕیارەکان ئەوان خولێکی ترم هەیە هونەری مەعامەلە کردن، ئەبێ لەوە فێر ببن کە بزانن چۆن مەعامەلە لەگەڵ دوکانارەکان ئەکەن بۆ ئەوەی کە تۆزێ هەرزانتر بیکڕن، بەڵام وەکو خودی ئەم کتێبە توان ئیسفادە لەوە بکەن کە لە قۆناغەکانی فرۆش تێبگەن، دواتر کاتێ ڕۆشت، بەڵام بۆ کڕیارەکان سەرێشە دروست ئەکا، کە ئەچێتە دوکانێکەوە ئەبینێت فرۆشیارەکە وەکو ئەم کتێبە ناڕوا تۆزێ بێتاقەتی ئەکات، کاتێ ئەبینێت ئەمیش وا نەبوو، ئەویش وا نەبوو، ئەویش وا نەبوو، چونکە لە کوردستانی خۆمان یەکێ لە هۆکارەکان کە خەڵک ئەڵێن فرۆش کەمە و فرۆش نەماوە، هۆکارەکە ئەوە نیە فرۆش کەم بێ و فرۆش نەمابێ، خەڵک بە بەردەوامی کاڵاکان ئەکڕن، بەڵام هۆکارەکە ئەوەیە فرۆشیاری باش کەمە، کاتێ قەیران دروست ئەبێت فرۆشیارە باشەکان ئیتر فرۆشیان دابەزێ بە بەردەوامی. مامۆستا گەشتیار یانێ باست لە خاڵێکی زۆر گرنگ کرد متمانەیە. بەڵێ. لە لە وا ئەکات کە منی کڕیار متمانەم بە فڵان شوێن هەیە بچم شت بکڕم. ئێستا لە کوردستانا دوو نوع شت کڕین هەیە یان دوو نوع فرۆش هەیە فرۆشێکیان ڕاستەوخۆ ئەچیتە دوکانەکە یەکیشیان بە ئۆنلاینە. گەورەترین گرفتمان لە فرۆشە ئۆنلاینەکان هەیە کە متمانە دروست ناکەن. باشە ئەمە چ قازانجێک ئەکەن نەیەڵن متمانە بۆ خۆیان دروست با من ئەو پرسیارەکەم تۆ ئێستا page ێک ئەکەیتەوە لەگەڵ page ەکەت کردەوە یەکەم پرسیار یەتە مێشکە چییە؟ یەکەم پرسیار ئەوەیە کە چیە فرۆشیت؟ دووەم پرسیار کە یەتە مێشکە چییە؟ بۆچی بیکڕم؟ سێم پرسیار کە یەتە مێشکە چییە؟ بۆچی لە تۆی بکڕم لە کەسێکی تری نەکڕم؟ چوارەم پرسیاریش ئەوەیە بۆچی ئێستا بیکڕم دوو مانگی تر نەیکڕم؟ بۆ ساڵێکی تر نەیکڕم؟ ئەم چوار پرۆسەیەمان هەیە لە بەڕێوەبردنی page ا. کاتێک کەسێک ئەیەوێت لە بواری page ا خەریک بێت دەبێت بتوانێت وەڵامی ئەو چوار پرسیارە بە تەواوەتی بداتەوە. بەڵام باش بەڵام لە هەر چوار پرسیارەکە کامیان لە هەمووی زیاتر گرنگە وەڵام بدرێتەوە ئەوەیە کە بۆچی بیکڕم. چونکە کاتێ توانیمان وەڵامێکی جوانی بۆچی بیکڕم بیدەمەوە بدەمەوە کە پرۆسەی متمانەسازیە ئەو کاتە ئێمە ئەتوانین یانی خەڵک ئاسانتر لە ئێمە ئەکڕێ و لە ڕکابەرەکانمان ناکڕێ. بەڵام لێرە پرسیاری دێتە پێشەوە بۆچی بیکڕم بریتیە لە چی؟ بۆچی بیکڕم بریتیە لەوەی کە من بیسەلمێنم ئەم کاڵایە بۆ تۆ پێویستە وا دابنێن من شەربەتی پرتەقاڵ ئەفرۆشم لە بۆچی بیکڕم ئەبێت چی بکەم ئەبێ بۆ نمونە پۆستێک دروست کەم بڵێم شەربەتی پرتەقاڵ ڤیتامین سی تیایە ڤیتامین سیش ئەبێتە هۆکاری ئەوەی کە کاتێ تیشکی خۆر لێتەدا ڤیتامین دیەکانە زۆر باشتر بێ پێویستە بەم جۆرە حەبوو سەرێشانەی لای دکتۆر نابێ لەبەرەوە وەرە شەربەتی پرتەقاڵ بکڕە خۆ تەبعەن ئەمە ئەمە پرۆسەی ئەوەیە کە بۆچی بکڕم بەس ئایا یەکسەر ڕۆژی بەیانەکەی هەموو خەڵک ڕیزە بەسێ لە بەردەم دوکانەکەمە بۆی بێ شەربەتی پرتەقاڵ کڕێن نەخێر ئەگەر خەڵکێکیش متمانەی بۆ دروست بێت لەسەر کۆڵانەکەی لە دوکانی سەر کۆڵانەکەی ئەکڕێت نایە بۆ لایەن بۆیە بێ وەڵامی ئەوەش بدەینەوە کە بۆچی لە منی بکڕە لە کەسێکی تری مەکڕە ئەویش بریتیە لە پێدانی سوودێک بە سنوورێکەوە واتە من سوودێک دەم بە کڕیارەکە با زۆر سادەی کەم بۆی هەمووان لێی تێبگات چونکە سوودمان زۆرە بەس سادەترین سوودیانەوەیە بۆ نموونە ئەگەر شەربەتەکە بە 1000 دینارە لە هەموو بازاڕە بە 750 دینار لە منی بکڕە بەڵام تا دوو ڕۆژی تر 750 دیناری هەیە ئەمە وا ئەکات کە خێراتر بێن بیکڕن بەڵام هێشتاش کەسانێک ئەمێنێت و کڕینەکە ناکەن ئەو کاتە ئێمە ئەبێ سەرکەوتنی خۆمان پیشان بدەین بڵێین ئەها 2000 کەس هاتووە شەربەتی لە ئێمە کڕیوە. ئاگاو لێ بێ شەربەتمان نامێنێ ئیتر ئەبێ چاوەڕێکەی تا ماوەیەکی تر. بۆیە پڕۆسەی بازاڕکاری لە ناو social media ئەویش خودی خۆی زانستێکە پێویستمان بۆیە شارەزای بین. ئەو خولانەی بازاڕکاری کە هەن لە کوردستانا زۆرتر باسەکە لەوەیە کە چۆن پۆستێکی جوانتر دروست کەین، چۆن ڕەونەقی پۆستەکەمان جوانتر بێت، چۆن ڕووناکی لەسەری زیاتر کەین کە ئەمانە هەمووی شتی پێویستن. بەڵام لەمانە گرنگتر وەڵامدانەوەی ئەم پرسیارانەیە کە پێویستە فرۆشیارەکانی بواری ئۆنلاین خۆیانی شارەزاکەن. باشە زۆر جار باست لەوە کرد یانی زۆر هەڵدان بە بابەتەکەی خۆتە بەوەی کە جۆرێک لە درۆی تێکەڵ بکەی ئەمە چ زیانێکی هەیە؟ لەو کتێبە ئێمە هاتووین ئەم کتێبەی کە لێرەیە هاتووین قۆناغەکانمان کردووە بە چوار قۆناغ قۆناغەکان بەم جۆرە ڕۆنە پێشەوە با بڵێین قۆناغی یەکەمیان متمانەسازیە قۆناغی دووەمیان پرسیارکردنە، قۆناغی سێیەمیان دڵنیابوونەوەیە، قۆناغی چوارەمیان پێشنیارەکەی بۆ کڕیارەکە ئەڵێی بیکڕە، قۆناغی پێنجەمیان ئەبێت بە چی؟ ئەبێت بە وەڵامی بیانووەکان. قۆناغی چوارەمیان بریتییە لە کۆمەڵێک شت، یەکێک لە شتەکان بریتییە لە وەسفکردن. تەبعەن بریتییە لە وەسفکردن، پیشاندان، نرخ، پێوتنی نرخەکە، وەڵامی ئەمجا پاساوی نرخەکە. لە وەسفکردنا، باشە؟ لە وەسفکردنا ئێمە زۆر زۆر گرنگە شتێ بزانین. ئەم شتە زۆر زۆر بە ڕوونی ئەڵێم. زۆرێک لەو وەسفانەی کە فرۆشیارەکانی کە نەک نابێتە هۆکاری ئەوەی کڕیارەکە بکڕێ بەڵکو هەر ڕاویەنێت ڕاوێنەی نێرێ بۆ شوێنێکی تر. چەند جار خۆمان بەسەرمان هاتووە ویستومانە کاڵایە بکڕین لەبەر خاتری ئەوەی وەسفی کردووە فرۆشیارەکە ڕاستەوخۆ چوین بۆ شوێنێکی تر. بۆیە بێ فێری وەسفکردنی کاڵاکانمان بین. وەسفکردنی کاڵاکانیش سادە سادەی کەمەوە ئەوەیە لە شوێنی ئەوەی تایبەتمەندی کاڵاکە بڵێم ئەبێت سوودی کاڵاکە بۆ کڕیارەکە بڵێم. هەندێک جار ئەوەش بەس نییە ئەبێت سیناریۆی بەکارهێنانی کاڵاکەش باس کەم. با ئەمە سادە بکەینەوە. وا دابنێین خانووێک ئەفرۆشین، کۆڵانی بەردەم خانووەکە دە مەترە. باشە دە مەترە، ئەم کۆڵانە دە مەترە پانە، فراوانە بۆ ئەوەی کە سەیارەی لێ ڕابگیرێ. کاتێک کە کەسێک دێت ئێمە ئەچین بۆ سەیری خانووەکە پێمان ئەڵێن چی؟ ئەڵێن کۆڵانەکەی بەردەمی دە مەترە، بۆ نموونە خانووەکە دوو قاتە. لێرە یەکسەر تەواو پرۆسەکە کۆتایی پێ دێت. ئەی چۆن ئەبێ باسی ئەمە بکەین؟ دە مەتر تایبەتمەندییە. سوودەکەی چییە؟ سوودەکەی بێتە هۆکاری ئەوەی کە ئەتوانیت میوانەکانت سارێژ سارێژ ڕابگرن نەچن لە کۆڵانێکی تر ڕای بگرن کاتێ ئەڵێ خانووەکەم بەم جۆرم بۆ نە ئەسترۆپۆڵە بێ بڵێ کاتێ میوانەکە دێت بۆ ماڵتان کە ئەوە سەیرەکە تۆ هەستێکی خۆشترت هەیە ئەو پرۆسەی ڕیکلام نووسینە با زۆر داخڵی ئەو بابەتە نەبین بەڵام بەکۆی گشتی پرۆسەکە هەر بەو جۆرە ئەڕواتە پێشەوە کە تۆ ئەبێت بزانیت چۆن وەسفی کاڵاکەت ئەکەی بۆ ئەوەی کە کڕیارەکەت ڕاو نەنێیت بۆ شوێنێکی تر بەڵکو کڕیارەکە لە خۆتی بکڕێت من پێم وایە فرۆشیارێک ئەگەر بیەوێ فێری فرۆش ببێت و بیەوێ سەرکەوتوو بێ بە تایبەت لەم قەیرانەی لە ناو بازاڕا هەیە چونکە قەیرانەکە تەنها بابەتەکە دۆلار نییە گرانبوونی کرێی دوکانەکانیشە گرانبوونی هاوردەکردنیشە گرانبوونی کاڵایە کڕیارەکانیشمان پارەیان پێ نییە پێویستە خۆی فێری فرۆش کات. فرۆشیار ئێستا لە ماسی گرێک ئەچێت کە قولاپێکی پێیە قولاپەکەی باش نییە بۆ ماسی گرتن چەمەکەشی ماسی تیا نییە ئەگەر نەتوانێت دەستکاری قولاپەکە کا خۆ بێ چەمەکە بگۆڕێ بۆ جێگەیەکی تر ئەمەش ئەبێ بە خۆ فێرکردنی فرۆش ڕووەدا. زۆر باشە بە هەر بابەتی ئۆنلاین باشە یعنی هەر بەڕاستی من بۆ تە پرسیار لەم نایزانن یان بە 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 یان چۆڵی ڕەنگە دەستەواژەی ئارەزوو خۆش نەبێ بە ئارەزوو واکەن. بە تاقە دواکەن. ئا بە تاقە دواکەن. لە کوردستان یاسا یا هەموو شتێک یاسا ئەبێ هەبێ بۆ ڕێکخستن. من نموونەیەکی خۆ سادە بۆ بزانم ئەمە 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 تا چەند وا ئاسایە. کەسێک بلوزێک داواکە لە لە بابەتێکی ئۆنلاین ئەمە نموونەیەکی حەیە و من خۆم شاهید بووم باشە. بلوزەکە ئەگات. label یان ئەو زانیاری کە لە هەموو جلوبەرگێک پێوەیەتی، بۆ نمونە سەتا ئەوەندەی لۆکەیە، لایلۆنە، سایزەکەی ئەوەنەیە، مۆدێلی ئەوەیە، لەوێ دروستکراوە، ساڵی ئەونە دروستکراوە، کۆمەڵێک زانیاری پێوەیە. ئەمەیان لێ کردۆتەوە. جارێ تۆ هەر لە ڕێوە نازانی لە کوێ دروستکراوە، لە چی پێکهاتووە، سایزی چەنە، کۆنەیە یا تازەیە. مارکەکەشی لێکراوەتەوە بە شێوەیەک لە شێوەکان یعنی ئەو قیاسەشی کە تۆ لێی نازانی کە لێشیانە پرسی بۆچی واڵێ ئەمە یاسای خۆمان هەیە یاسای خۆمان هەیە ئەم قسەیە زۆر گرنگە لێکینەوە بۆی مارکەکانمان دووبارە نەبێت و نازانم لە چی دووبارە نەبێتەوە ئەم جۆرە لە لە توانین بڵێن ئەمە بازارکردنە هونەرێکی بازارکردنە یاخود توانین بڵێن ئەمە فێڵ و قۆڵبڕینە وەڵاهی تەبعەن من خولێکم هەیە خولی پشت پەردەی فرۆش شتێک ئەڵێم تیایە ئەڵێم فرۆشیاری باش کێیە؟ فرۆشیاری باش فرۆشیارێکە کە بتوانێت دوو جار بفرۆشێت واتە کڕیارەکە جاری یەکەم لێم بکڕێت جاری دووهەمیش بێتەوە لە من بکڕێت ئەگەر کاڵاکەشم لەو کاڵایانە بوو کە خۆی نەیزانی ینی پێویستی پێی نەبوو دووبارە بیکڕێتەوە کەسێک لە خزمەکانی بنێرێت دیسان لە من بکڕێت. جوانە. ئەمە فرۆشیاری باشە. هەندێ جار فرۆشیارەکان بەم چاوە سەیری فرۆش ناکەن، بەڵکو وا سەیری فرۆشەکەن ئەگەر تۆ توانی یەک جار کاڵاکەی خۆو ساغ بکەیتەوە بۆ یەک نەفەر تۆ براوەی، چونکە ژمارەی ئەو کەسانەی کە یەک ناناسن و ئەتوانن بێن ببن بە شوێنکەوتەی تۆ کاڵاکەت بکڕن زۆرە. بۆیە من لە کۆتاییا لە یاریەکە براوە بم، بەڵام ئەمە بە بڕوای من دیدگایەکی کورتبینانەیە. با ژمارەش زۆر بێ بەڵام ئەمڕۆ ئەوەندە بەسە لە social media یە چوارجار ڕەسمت بڵاو کەنەوە بڵێن ئەمە page ە قۆڵبڕەکەیە ئەمە page ە خەڵەتێنەرەکەیە ئەبێتە هۆکاری ئەوەی کە کەسەکە بە دڵنیایی زۆر زۆر زەرەر بکات بەڵام بە کۆی گشتی من هەر قەناعەتم وایە ئەوان وا بیر ناکەنەوە کە ئێمە ئەبێ چەند جارێک فرۆشین هۆکارەکەشی لە کوێوە سەرچاوە ئەگرێ؟ کەسێک ئەیەوێ ئێستا بزنسێکی خۆی دابنێ نازانێ چی بکات چارەسەر چییە با page ێ دانم ئێ page ەکەم دانا چی لێزان با کاڵا بێنم بە هەر ساخی کەم و سەیرەکەم بۆم ساخ نابێتەوە کە بۆم ساخ نابێتەوە با هەر ڕێگەیەک هەیە ساخی کەم چونکە تووشی کێشەی وا بن ناتوان ساخی کەن چونکە فرۆشی ئۆنلاین ژەونە ئاسان نییە ئەگەر تۆ پسپۆڕیت لە بوارەکە نەبێ هۆکارەکە بە ئەسڵی لێوە سەرچاوە ئەگرێ کاتێک کەسەکە دەسەکا بوارەکە پسپۆڕی نییە شارەزایی نییە چی بکا هەرەونی لێزانێ وەکو شارەزاییشی نییە دەرفەتی خۆ فێرکردن کەمە تاقەتی نییە مەجالی نییە دەرفەتیش کەمە ئەو page انەی کە وەکو ئێمە خەریکن لەم بابەتە هۆشیاری بڵاوەکەن و کەمن ژمارەیان بۆیە کەسەکە هەر ئەوەی پێ باشترە ئەگینا من دڵنیام کەسێک ئامادە بێ 500 دلار 700 دلار سپۆنسەر بدا لە page ەکەی زۆر زۆر بۆی ئاساییە کە 100 دلاریش پارە لە خۆیان سەرف بکا خۆی فێری social media ی page ەکە بکا کە زۆر لەوەش هەرزانترە زۆر جار نرخی ئەو خولانەی لەو بوارەیە هەیە بەڵام هۆکارەکە نایدۆزێتەوە زۆر جار. باشە بۆچی یانی زۆر کەس پێی وایە فڕۆشەکەت ئیلا ئەبێ گەورە بێ بزنسێکی زۆر زۆر گەورە بێ ئەو کاتە تۆ پێویستە بەوەیە کە هونەرەکانی فڕۆشتن فێر بی یاخود خولێک ببینی بۆی کارەکەت گەورە بی ئەمەوێ ئەو زانیاری لێرەوە بگەین یاخود ئەو هۆشیاریە کە لە هەر بزنسێکا ئێمە توانین سوود لە تەکنیکەکانی فڕۆشتن وەربگرین. 100% 100% ئێمە بۆ هەموو بزنسێک پێویستمان بەوەیە ئاگامان لە فرۆشی بزنسەکە بێت چونکە لە کۆتاییە بزنسەکە لەسەر فرۆشە چێ بەڕێوە بەڵام بۆچی خەڵکانێک ئەڵێن کورە خۆت فڵان کەسیش چوو خولی بینی بەڵام سوودی نەبینی هۆکارەکە لە کوێوەیە لەبەر ئەوەی کاتێک کەسێک ئەچێ خولێک ئەخوێنێت خولەکە کۆمەڵە شتی فێرەکە پێویستە ئەم شتانە بڕوا ڕۆژانە جێبەجێیان کات و بیبا بەڕێوە با ئەم نمونە بکەین بە یاری شەتڕەنج وا دابنێین من هیچ لە شەتڕەنج نازانم تۆش زۆر زۆر لە شەتڕەنج ئەزانیت ئێستا لێرە فێرمەکەیت ئەڵێ ئەم شەتڕەنجە کە لەبەر چاومانایە ئەم شتانە ئاوا قەڵا ئاوا ئەجوڵێ ئەسب ئاوا ئەجوڵێ پاشا و وەزیر بەم جۆرە پێم ئەڵێ ئەڵێ ئەمە شەتڕەنجە ئێستا من زانیاریم هەیە شەتڕەنج چییە بەڵام ئایا ئەگەر بێم یاری لەگەڵ تۆیا بکەم ئەتوانم بیبەمەوە؟ نەخێر بە دڵنیایی. ئەی ئەگەر بۆ نمونە بمەوێ لەگەڵ پاڵەوانی یەکەمی کوردستانا بمەوێ یاری بکەم یاری شەتڕەنج بکەم چی ئەبێ چی بکەم؟ پێویستم بەوەیە ساڵانێک ڕاهێنان لەسەر شەتڕەنج کەم. خەڵکەکە هۆکارەکە لێوە سەرچاوە ئەگرێت کە ڕاهێنانیان نییە لەسەر پڕۆسەی فرۆشتن. یەکێک ئەم کتێبە ئەکڕێ دەیخوێنێتەوە، کاتێکیش ئەیخوێنێتەوە شەو کە یەتەوە لە هیلاکی و مانووبوون و لە کاتێکا ئەیخوێنێتەوە بە هیچ جۆرە مێشکی لای نییە، چوار پەڕەشی لێ ئەخوێنێتەوە، دواتر ئەڵێ خۆ کتێبێکم خوێندەوە لەسەر فرۆش، ئەی بۆ فرۆشم زیان نەبوو؟ بەڵێ زۆر جاریش خەوی لێ ئەکەوێت یا بەیانی هەستاوە بە هیلاکی یا نیوەڕۆ مشتەریەک دێت، بە هەر حاڵ کاتەکەشی کاتێکی گونجاوی نایەوە. مامۆستا گەشتیار لە لە یانی بە گلەیی نەبێ بە داخەوە مەڵێم پێم وایە بڕوات هەبێ ئێمە هاوڕێیەکیش یان چەند هاوڕێیەک تەنانەت داوایان لێ کردین لەسەر ئەم بابەتە بەرنامە بکەین. بەڵێ. بە دیاریکراوی لە شاری سلێمانی کلتورێک دروست بووە مامەڵەی دوکاندارەکان کەمێک توندە. بەڵێ. لە دوو حاڵەت. لە کاتێکا ئەچی گەر تۆزێ قەرەباڵغ بێ دوکانەکی تەنانەت خواردنگەکانیش یان لە کاتی ئەوەی ئەگەر بتەوێ کاڵایەک بگۆڕیتەوە. یانی بە جۆرێک لە بێ موبالاتیەک هەیە، بێ منەتیەک هەیە ئەوەندە بە ناخۆش وەڵام ئەدرێیتەوە ئیتر یانی هەر ئەڵێی من باشە هەر بۆ هاتووم بۆ ئێرە. ئەتوانین بڵێین لە کوردستانا فرۆشیارەکانمان هونەری مامەڵەکردنیان لەگەڵ کڕیار هێشتا لە هەنێک شوێنا زۆر کەمە، لە هەنێ شوێنیشا ئەوەندە ڕێزت دەگرن چاک ئەزانی پێنج هەزارەی کە لێت وەرگیراوە هەر زۆر بە زیاد لێت وەرگیراوە بەڵام هەر لە خۆی لەسەر دڵ و دەروونت ئاساییە بەڵام لە شوێنێکی تری ڕەنگە بە سعری خۆشی شتەکەت کڕیبێ بەڵام مامەڵەی فرۆشیارەکە ئەوەندە ناخۆش بووە تۆ هەر تاقەت نییە بچیتەوە بەوێ. پرسیارێک پرسیارەکەم زۆر بە دڵە بیر لە شتێک ئەکەمەوە من لەم پرسیارە بیر لەوە ئەکەم لە کوردستانا فرۆشتن چەنە ئاسانە. بیر لەم بەشە ئەکەمەوە. بیر لەوە ئەکەمەوە لەبەرئەوەی زۆرینەی فرۆشیارەکانی کوردستان ئامادەیی ئەوەیان تیا نییە خۆیان فێری فرۆش کەن، فرۆشتن چەند ئاسانە بۆ کەسێک کە بیەوێ خۆی فێری چەند شتێکی سادە بکا. بە دڵنیایی ڕێزگرتنی کڕیارەکە نابێتە هۆکاری ئەوەی کە فرۆشتنەکە ڕووبدا. ڕێزێکی سادەیە گری بەڵام وەزعەکە لە کوردستان ئەوەنە خراپە ئەونە خراپە بە ڕێزگرتنێکی ئاسان ئەتوانیت پارێکی زیاتر وەربگریت. بەڵێ بەڵێ یانی وەزعەکە بە جۆرێکی وای لێ هاتووە. هۆکارەکەشی تەبعەن تەسەور ناکەم تەنها کوردستان وابێ، تەسەورەکەم عێراقیش وابێ، تەسەورەکەم لای خۆمان ئێرانیش وابێ، زۆر وڵاتی تری دنیامان هەبێت ئەوەندە ئەوەندە حاڵەتەکە جۆرێکی لا چونکە خەڵک بۆیە ئەفرۆشێ بەس بژێوی پەیا بکات. بۆیە کاتێک کەسێک یە بیر لە دەوڵەمەند بوون ئەکاتەوە بە فرۆش ستراتیژ دانێ بۆ خۆی زۆر زۆر ئاسانترە توانێ سەرکەوتوو بێ لە پرۆسەکە بە دڵنیایی ئەو کەسانە سەرچاوەکەی لەوێوەیە کە نازانێ کاتێ کڕیارێک بە ناڕازی بوون دێ بۆ لای چی جواب بداتەوە تەبعەن ئەمە عیلمە ئەبێ شارەزای بێ یاخود کێشەیەکی ترمان هەیە پێوترێ کێشەی حەجم کاتێ من حەجم قەبارە من پێنج کڕیارم هەیە توان باشترین خزمەتگوزاری پێشکەشی پێنج کڕیارەکەم بکەم کاتێ بوو بە 500 کڕیار ناتوانم ئەو خزمەتگوزاریە بەرزە پێشکەش کەم و کڕیارە فرۆشیارەکانیش ئامادەی وایان نییە تۆزێک پارە سەرف کەن بۆی ئەم خزمەتگوزاریە وەکو خۆی بهێڵنەوە ئێگەر بێ بە 5000 کڕیار ئەوەی تر هەر زۆر زۆر وەزعەکە بە جۆرێکی لێ دێ کە مەجالی خزمەتکردنی کڕیارەکان وەکو خۆی نامێنێت بۆیە ڕاستەوخۆ کڕیارەکان نەک هەر بەجێ یەڵن لە شوێنانیش بە خراپە باسی ئەکەن ئەمەش ئەبێتە هۆکاری ئەوەی کە بزنسەکەی بە هێواشی بێتە خوارەوە کتێبی داهاتوومان کڕیارەکانت زیاد بکە لە پشتی کتێبەکە هەیە تەبعەن. ئەم کتێبەی کڕیارەکانە زیاد بکە باسی واکەین چۆن کڕیارێک دروستەکەین کە ڕیکلاممان بۆ بکە لە شوێنی تر لە لای خەڵک باسمان بکە بڵێ ئەم دوکانارە زۆر زۆر باشە. بەڵام زۆرینەی بزنسەکان نەک کڕیارێ دروست ناکەن کە ڕیکلامیان بۆ بک بە باشە کڕیارێ دروستەکەن کە ڕیکلامیان بۆ بک بڵێ ئاگادار بن نەچن ئەو فێڵبازەکەیە. وەڵا ئەمە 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 گرنگە بەڕاستی یعنی وەنیا یعنی ئێستا خۆی زۆر جار حکوومەتی هەرێمی کوردستان ئەڵێ لە زانکۆکان ئەمەوێ ئەوە بڵێن زانکۆکان خزمەتی بازاڕ کەن بازاڕکردن یعنی خۆزگە وابزان بەشی بازاڕگەریشمان هەیە ئەگەر پەیمانگامان هەیە لە دوکان پێم وابێ من هەمە بازاڕگەری ئەمە گرنگە ئەم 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 تەکنیکانە بەڕاستی ئیتر وەڵا زۆر زۆر پێویستە من زۆر جار ئەڵێم فرۆشیار و کڕیار هەردووکیان ڕقیان لێک هەردووکیان لەیەک ئەترسن. وەکو ئەوە وایە کڕیارەکە بە شمشێرێکەوە هاتبێ، فرۆشیارەکە شمشێرێکی پێ بێ، بیانەوێ شەڕ شمشێر کەن بەیەکەوە. چونکە کڕیارەکە ئەترسێ لەوەی فرۆشیارەکە بیخەڵەتێنێ، فرۆشیارەکەش ئەترسێ کڕیارەکە سەری بێشێنێ، بیەوێ باشترین کاڵا بە هەرزانترین پارە بەرێتە دەرەوە بەبێ ئەوەی هیچ حسابێکیشی بۆ بکا. بۆیە بە دڵنیایی پێویستمان بۆیە فێری فرۆش ببین. زۆر باشە کاتێک باس لە فڕۆشەکەین کۆمەڵێک شت هەیە کە بێ فڕۆشیار زۆر گرنگی بێ بە هەر لەو شوێنی کە دایانێ هەر لەو کارمەندانی کە وەری ئەگریانی زۆر جار کێشەوەیە خاوەن بزنسەکە خۆی ڕەنگە هەندێک تەکنیک بزانە بەڵام کەسانێ دانن کە بۆ ئەو شوێنە گونجاو نین بۆیە فڕۆشیار بێ بیر لە چی بکاتەوە کاتێک ئەوێ بزنسێک بکات یاخود لە بزنسێکایە و ڕەنگە بە گرنگی نەزانی بێ بەڵام گرنگە و کاریگەری لەسەر فرۆشیەکە. خودی فرۆشیار یا خاوەنی بزنس؟ چونکە وتمان خاوەنی بزنسمان هەیە فرۆشیار دائەنێ بۆی بفرۆشێ لە دوکانەکە. جاروا هەردوو ئیشەکەشەکە هەچ کامێکیان بێ کە خۆت بە گرنگی بزانی. کاتێ ئێمە فرۆشیارین سەرەکی ترین شت ئەگەر بمانەوێت تۆزێ بزنسەکەمان بەرینە پێشەوە بیر لەوە کەینەوە چی بکەم ئەم کڕیارە جارێکی تر بێتەوە. یانی تەنها ئەم هەستەمان هەبێت چی بکەم کڕیارە جارێکی تر بێتەوە هەر ئەم هەستە ئەتوانێت زۆر زۆر پێشمان بخات شتێکی تر کە من زۆر زۆر بڕوام پێیەتی پێم وایە زۆر پێویستە کڕیارەکان ئەوە فرۆشیارەکان ئەوانەی گوێیان لەم بەرنامەیە تەنها ئەم خاڵە جێبەجێ بکەن کە زۆر زۆر سادەیە وا ئەکات فرۆشیان زۆر بەرز بێتەوە تەنها ئەم خاڵە خاڵەکە چیە خاڵەکە ئەوەیە بە خراپە باسی کڕیارەکانت مەکە بە هیچ جۆرێک. چۆن یانی؟ یانی کاتێک کڕیارێ دێتە ژوورەوە ئەڕواتە دەرەوە یەکسەر لای دراوسێ دوکانەکەت مەڵێ بەخوا ڕەزیلە هیچی تیا بەسەر نییە کورە ناکڕێ کورە هەر شتێکی وای نە کاتە ژوور یەکسەر مەڵێ بەخوا ئەمەش ئەوە دیسان سەرێشەم بۆ دروستەکە جێبەجێکردنی زۆر زۆر قورسە ڕەنگە خەڵکێ بڵێ ئەم خاڵە چەنە یانی ئەو شتە بەسیتە چییە جێبەجێکردنی بەڵام جێبەجێکردنی شتێکی سایکۆلۆژیە بەس ئەم خاڵە کەسەکە بیوێ جێبەجێ کات بۆ جێبەجێکردنی پێویستی بە خوێندنەوە بێ پێویستی بەوە بێ وردە وردە خۆی فێری شتی ترکا پێویستی بەوە یانی وردەکاریەکانی ئەم جێبەجێکردنی ئەم خاڵە وای لێکا کە بێ زۆر هەوڵدا و وا ئەکا خۆی ڕۆژانە ئەرێنی تر بێ چونکە بە خراپە باسی کڕیارەکان ناکا بەس ئەوە بە خراپە باسی کڕیارەکانی خۆی نەکات بە ئارامی فرۆشی بەرزەکاتەوە ڕۆژانە. کێشەیە جاری وایە کڕیارەکە نەچۆتە دەرەوە بە خراپە باسیەکا لەبەردەم خۆی. بەڵێ بەڵێ ئەم کەسە کاتێک کە دیدگایەکی خراپی بەرامبەر کڕیارەکەی بە تونی مامەڵەی کڕیارەکە ئەکا لە هەستەکانیا دەرەکەوێت ئەم کڕیارە لەگەڵ لە هەستەکانیا هەستی کرد ئەم فرۆشیارە جۆرێکە خواحافیز دراوسێکەش دەیفرۆشێ بۆ لەوی نەکڕم بۆ لە تۆی بکڕم. بەس ئەوە ئەم کەسە لە ناو ناخی خۆیا بڕیار بدات بە هیچ جۆرێ بە خراپە باسی کڕیارەکان نەکا کڕیارەکە هەستی پێ ئەکات کە کڕیارەکە هەستی پێ کرد ڕاستەوخۆ فرۆشەکە زیا ئەکات بەس ئەو شتە شتە زۆر زۆر بچووکە. زۆر باشە لەو دەرفەتە کەمەی مامانە مامۆستا گەشتیار ئەمەوێ بڵێم چەندین دایشتریش هەر پرسیومەتەوە لەم حاڵەتانەیە گەنجێکی جوان ئێستا ئەمڕۆ بزنسێکی خۆی کردوێتەوە باش چی پێڵی پەلەی بێ ئازار لە دوو مانگا قازانجی دەستکەوێ یان چی بکا بۆی بتوانێ فرۆشی باش بێ و ئارامیشی هەبێ بۆی سەرکەوتووی. وەڵاهی تۆزە قورسە ئێستا بە گەنجێک بڵێ کە تۆزە پارەی پێ نییە و وەزعەکەشی زۆر زۆر باش نییە بڵێ سەبر گرە دوو سێ ساڵ تۆزێک زەحمەتە بەڵام هیچ چارەسەرێکمان نییە جگە لەوە. پێی ئەڵێم ئەڵێم لە پێنج ساڵ و 10 ساڵە سەیری یاریەکەت کە وا بیر مەکەرەوە هیچ ڕۆژێ لە ڕۆژان ئەم یاریە بەجێ ئەڵیت ئەم فرۆشەی هاتوویتە ناوی بەجێ یەڵیت وا بیرکەرەوە هەر پارچەیەکی بزنسەکە تۆ بێ شارەزای بیت و یەک بیرکردنەوە لە خۆیان دروست کام بیرکردنەوە بێتە هۆکاری بتوانێت بمێنێتەوە. بیرکردنەوەکەش ئەوەیە من ئەبێت لە هەموو کوردستانا هیچ کەس نەبێت بە ئەندازەی من لە بزنسەکەی منا شارەزا بێت بەس ئەم هەستە لە خۆیا دروست کا یانی ئەگەر شتێکی زۆر سادە شوتی فرۆشی بکات هەر ئەم شوتی فرۆشتنە بڵێ هیچ کەس نەبێت لە کوردستان بەقەی من لە شوتی شارەزا بێت ئەبێتە هۆکاری ئەوەی کە بۆ ماوەیەکی درێژتر بمێنێتەوە بەرگەی بزنسەکە بگرێت ئیتر ئەگەر 100 پارچەش ینی 100 جۆر کاڵای هەبێت لە دوکانەکە هەر زۆر زۆر زەحمەترە بۆی بتوانێت خۆی فێری هەمووی کە بەس ئەوە هەوڵ بدە خۆی پسپۆڕکا لە کاڵاکانی وای لێکا مەودایەکی زۆر درێژتر بمێنێتەوە. زۆر باشە با لە کۆتاییە ئەگەر کەسێک ویستی کتێبەکە بخوێنێتەوە مامۆستا لە کوێ دەست پێ بکەوێت؟ وەڵاهی من ئەم کتێبەش و هەموو کتێبەکانی ترشم لە هیچ کتێبخانەیەکا بەردەست نین تەنها لە page ی خۆمان بەردەستە ناوی کارسازی شادمانە هەر کەس ویستی بەس دوو ڕێگە هەیە دەستکەوتنی ئەم کتێبە یا ئەوەتا لە page ی کارسازی شادمان داوای بکە یا لەو خول و سیمینارانەی کە هەمانە بەشداری بکات لێوە بە شێوازێکی گشتی لە هەموو خول و سیمینارەکان ئێمە دانین بۆ فرۆشتن بەس ئەو دوو ڕێگەیەمان هەیە کە پێشبینیەکی باش نیت بۆ دوو ڕێگە داناوە بێ سێ چوار ڕێگە هەبێ. هەموو ڕێگەکانی ترمان تێست کردو من نزیکی لە 2017 لە بواری فرۆشی کتێبە ئیشەکەم ئەمە کتێبی هەشتەممە بەڵام من ئێستا ئەمەوێت زانیاری کڕیارەکانی خۆمانمان لاوێ بۆ ئەوەی بتوانین باشتر خزمەتیان بکەین چونکە کەسێک کاتێ ئەم کتێبە ئەکڕێت جگە لە کڕینی ئەم کتێبە کۆمەڵە شتی تر بەدەستدەهێنێت کە ئەچێتە گروپێکەوە لای خۆمان و لەم گروپە بە بەردەوامی هەوڵەدەین بە پێی تێپەڕینی کات زانیاریە دەینێ لەسەر فرۆش لە webinar ی خۆڕاییمان هەیە یوتوبەکە ئەخەینە بەردەستی ئەم وردەکاریانەمانەوێت چونکە ئێمە ئەمانەوێت کاریگەریەکەمان گەورەتر بێت بۆیە کە لە بواری فرۆش کە لە بواری فرۆشا ئیشەکەین تۆزە بیرمان لە شێوازی فرۆشی خۆشمان کردوێتەوە. سپاستان دەکەم. سپاس دەکەم دەرفەتە لەگەڵ. سپاس بۆ سپاس مامۆستا گەشتیار غەریب نووسەر و ڕاوێژکاری بازاڕکاری سپاس دەکەین. سپاس بۆ جەنابتان زۆر سپاس بۆ ئەم بەرنامەیە بەڕای من بەرنامەیەکی زۆر باش و خۆش بوو. سپاستان دەکەم. دەست خۆش.